زۆر خۆشە، بە تایبەتی کە جەوێکی بەهار و خۆشە. شتێکی کە تایبەت بێ کە سەیرەکەی هەموو ڕووەکە بەهاریەکان لێرە ئامادەیە و بەردەستیان. بەینت چۆنە لەگەڵ گیا بەهاریەکان؟ ئەی خۆم سوودیشی هەیە، بەڵام وەکو شتێک کە خۆم کردبێتم یان لێم نابێ نا. ئەیان ناسیتەوە تۆ خۆت؟ یعنی زۆر نا، نیوەیە ناسمەوە نیوەشی نا. حەزی لە کامیانە زیاتر؟ حەزم وەڵا ئیتر ئامادەی بکەن و خۆش بێ کێشەم نییە. چ شتێکتان کڕیەوە؟ جارێ ئێستا هاتین وەڵا هیچم نەکڕیەوە جارێ. بەتەمان چی بکڕن؟ بەتەمام هەر شتێکم بەدڵ بێ بیکڕم. دەنگوباسی کەلار. کەلار خۆشە. لەگەڵ گەرمایە بەینتان چۆنە؟ نا گەرم نییە ئێستا باش. خۆشە ئێستا، هێشتا گەرمی نەکردووە. یەشتر گەرمی نەکردووە. تۆ بۆ خۆت کەلاری یان خەڵکی شوێنی نا من هەڵەبجەیم بەڵام لە کەلار. بەڵێ بەڵێ. خانم سڵاو لێبێ. سڵاو لە تۆش بەخێربێی. بەخێربێی. سپاس سەلامەت بی. جەوی فستیڤاڵەکەتان پێ چۆنە؟ وەڵا جەوێکی خۆشە. زوو زوو یەنە فستیڤاڵ دەست پێ؟ وەڵا بۆ خورماڵ یەکەم جار هاتوین بەس بۆ هەڵەبجەوانە ڕۆشتین. تا چەند گرنگە ئەم جۆرە فستیڤاڵانە؟ وەڵا بۆ فرۆشیاران زەرورە. لە ڕووی گەشتیاریەوە؟ بەڕاستی جەوێکی خۆشیە. شتێکی تایبەت بوو بەلاتان؟ وەڵا هەر ئەوەی کە هەموو ڕۆکە بەهاریەکان لێرە حازرن و توانی بیکڕی. تۆ بین چۆنە لەگەڵ گیا بەهاریەکان؟ وەڵا منیش ئامادەی بکەن ئەی خۆم زۆربەی خۆم. یانی بۆ خۆت حازریان ناکەی؟ وەڵا خۆم بەس قنرم ئامادە کردووە. ئەوانی تر بین نییە لەگەڵیانە یا بین هەیە و نازانیان؟ تۆڵەکەشە خۆم وەڵا ها زوانە زۆر ئەی خۆم کێشەم نییە. بەس نازانیان. نا. عەیبی نییە.